بینرانی بە ڕێزم کاتۆ هەموو کاتێکتان باش لە باکووری کوردستان بەرخودانی گەل و بەرخودێرانی یەپەسە لە لووتکەدایە و بەهۆی بردومانی چڵی هێزە داگیرکەرەکانی تورکیشەوە لە جزیرە زیاتر لە 20 کەس بریندار بوون کە برینی هەندێکیان سەخت ڕاگەیەنراوە. لە سلۆپیا چەتەکانی یاکەپە و ئەردۆغان دەستیان بە دزی و تاڵانکردنی ماڵ و دوکان و هاوڵاتیان و هەروەها فەرمانگە حکومییەکانیش کردووە. لە چالاکیەکی گەریلادا لە بۆتان ژمارەیەک لە چەتەکانی یاکەپە کوژراون و بریندار بوون. بەرخودێرانی یەپەسەش پەیامی گوردان بە بەرخودان دەدەن. دکتۆر یوسف محەممەد سەرۆکی پەرلەمانی هەرێمی کوردستان سوپاس و ستایشی خۆڕاگری باکووری کوردستان دەکا و ڕایشی دەگەنێت ئێستا گونجاوترین کاتە بۆ بەستنی کۆنگرەی نەتەوەیی کورد. لە کەلاری گەرمیان چالاکی پشتیوانی بۆ باکووری کوردستان ئەنجام درا و جاسمی ساز هونەرمەندی شاری سلێمانیش سرودێک بۆ بەرخودانی باکووری کوردستان دەچڕێت. لە بەرنامەی ئەمڕۆماندا هەڵبەتە ئەمجارانە دەخێنە بەر باس و گفتوگۆ لە ستۆدیۆش هونەرمەندی بەڕێز مەنسوور ئیززەت پەنامان لەگەڵدا دەبێت. بە تەلەفۆنیش لە جزیرەی بۆتانەوە ڕۆژناموان جیهان ئولمەز و هەروەها لە شاری سلێمانیشەوە هونەرمەندی بەڕێز جاسمی سازمان لەگەڵدا بەشدار دەبن. سەرەتا بە ناوی هەمووانەوە لە ستۆدیۆ میوانداری لە بەڕێز مەنسوری ئیززەت پەنا دەکەین. بەخێر بن. من دێم بۆ لای بەڕێزت دەچینە یەک یەک مژارەکانی بەرنامەوە. بەڵێ بینەرانی بەڕێز سەرەتا لە ناوچەی جزیرەی بۆتانەوە دەست پێ دەکەین. هاوکات لەگەڵ دژوارترین هێرش و تەرۆری دەوڵەتی تورک لەو ناوچەیە بەرخودانی گەل و بەرخودێرانی یەکینەکانی پاراستنی سڤیل یەپەسە لە 41مین ڕۆژیدایە و تا دەچێ مەزنتر دەبێت ڕاگەیەنرا بەهۆی بردومانی هێزە داگیرکەرەکانی تورکەوە. 20 هاوڵاتی بریندار بوون کە هاوسەرۆکانی ئەنجومەنی گەل محەممەد تونج و ئایسەڵ یوکسەڵ و محەممەد یاڤوزەڵ هەروەها جیهان قارەمان کە ئەمان ئەندامانی ناوەندی گشتی بەتەپەن لە ناو بریندارەکاندان و برینی ئەم دوانەی دواییشیان سەخت ڕاگەیەنراوە. لە ناوچەی جزیرەی بۆتان بەهۆی خۆڕاگری گەل و وەستانەوەی بەرخودێرانی یەپەسە لە ڕووی هێزە داگیرکەرەکانی تورک کە بێچارە ماونەتەوە دژوارترین هێرش دەکاتە سەر ناوچەکە لە گەڕەکی جودی گولە تۆپێک لە ماڵێک کەوتووە بەهۆیەوە 20 کەس بریندار بوون کە لە ناویاندا هاوسەرۆکانی ئەنجومەنی گەل محەممەد تونج و ئایسەڵ یوکسەڵ محەممەد یاڤوز هەروەها جیهان قارەمان کە ئەندامی ناوەندی گشتی بەدەپەن بریندار بوون. برینی محەممەد یاڤوزەڵ و جیهان قارەمان کە ئەندامانی ناوەندی گشتی بەدەپەن سەختە و باری تەندروستیان ناجێگیرە. ناوی ژمارەیەک لە برینداریەکانیش کە تا ئێستا بەدەستێ مەگەشتووە بەم شێوەیە: فایق ئۆسکان، ڕوهات ئاکتاش، سەرجان توغور، ئازاد یەڵماز، مراد ئەسڵان، محەڕەم ئەربەگ، عەبدوڵڵا زیلیوز، محەممەد یاڤوز، فەریدە ئاسڵان، ئیسماعیل نوعمان. بە گوێرەی گوتەی فەیسەڵ ساری یەڵدز کە پەرلەمانتاری هەدەپە و لە ناوچەکەی زۆربەی بریندارەکان ژن و منداڵ و نەوجەوانن، برینی هەندێکیشیان سەختە و بەهۆی چڕی بردمانی هێرشەکانی دەوڵەتی داگیرکەری تورکەوە ناتوانرێت ببرێنە نەخۆشخانە و ئەگەری گیان لە دەستدانیان لە ئارادایە. دەچینە لای بەڕێز جیهان ئولمەز ڕۆژنامەوان لە جزیرەوە بابزانین دواییین بارودۆخی ئەوێت لە ئێستادا بە چ شێوازەکە. جیهان ئەگەر گوهداری من دەکەی دەم باش. دەم باش. مەرحەبا. سپاس بۆ بەڕێزت. جیهان نەها ڕەوش چەوایە لە جزیرە؟ بەڵێ، ڕەوشە نەها یا جزیرەش ڕەوشە کوچلوویەک ڕۆژە نەجوزاترە نەها دوبان کێلیان دەژی هێزن دەوێتە بێنابەر ئێلیشی تاخە سوور و جودی دکن تایبەت لە سەر گرێ چارکەندان و گرێ جەفەر سادق و هەروەها کۆلانە کۆبانی وەسایەتێن زرخی و تانگێن پاتی تاخا دەبن بەر تۆپبارانێ نها دومان و ژێ تاخان برند دەبێ دومانێ ڕەژ و گەرەک خانی هەرفینە و شەوتینە وەکە تێزانی کو ژێ دوو شوب وەرە لە ئەنجامە تۆپبارانێدا نێزی 20 بریندار وڵاتی تاخا سوورێدا مانە و دەستوورنادن کو ئەمبولانس بهێنن. یانی هەتا زێر کێلیێ ژێ هێزن دەولەتێ دەستوورنادن کو ئان وڵاتی بن هەرن وا بریندارا بینن ئان ژێ ئەمبولانس پێ بهێنێ. نەها بریندار لوێ تاخێدەنە و ڕەوشە بریندارا هەر کو کێلیێ دچێ گرانتر دەبێ ژیبەر کو هێلا تەندروستیێ دە پرسگرێک هەیە و ژیان ئەوا دەکەوێ خەتەرێدا. نەها هەروەها ئەم دکارم ڤیا دەژێن کو هێریش بێنابەر بەردەوام بکەن لە هەردوو تاخان ژیبەوێرێ ژی دە تەواهی تاخێن جزیرێدا نەها لەشکەر بە هەزاران لەشکەر کەتنە کۆرانە و بە مارشێن شوێنی دەریێن وڵاتیان دشکینن و لێگەرینن
لمالان بکن و به هنجه تا لگرین گلک ولاتی بنچاف کرن و گلک ولاتی لیدان لیکرن درک کرن نها وقت زانین که ولاتی بنار جهان کارا دومان جی جهیلا دادگاه بنت آمه مافی مروفان هرچ خواست بریار حاطه به ساندن جی که امبولانس پیزه هر ایجی حتی نها امبولانس بوی و جینه چویه امتکارن نها زیاد بیجن که وقت زانین حوالا من و چگهان مزگین آدم جی حاطه بو بنچاف کرن مزگین آدم پشتی افاده به هاست ساندن دربست در حاط بردن و هر وحا حفشاردار جزیر یک کبن یا کوچهلا وزارت کار هندر و جهیزه هاتی دور خشن لیرا امیرات چه هاتی بو بنشاف کردن و امیرات چی دوباره آگاهی گشت نرسیم سر به هاتی نبردم و هر وها گرک در دوران بازار جزیره ولاتیان دخواست وارن جزیره دیفا اوجی راستی ایریش هزن دولتی هاتی نه و لام واجی نکاریه بکه و نوا تاخن جزیره نه امتکارن در باره جزیره دویار آگاهی بله باشه برز جیان علماز روشناموان لجزیره بوتان و زور سپاس دکین که دوائین زنیارید گهن ده مکاتی که خوش با برستان بله هل لجزیره بوتان دمینین و لوی لچالاکی که گری لکانی پکه ده جماریگ لچتکانی هیزه ده گیر کرکانی ترک کجراون البته لو باره و ناوندی را گیندن و چاپمنی هپکه لسر مالپاری فرمی خوی لیدوانی که ده و رای گیند و هیزکانی گری لبرانبر کامال کجی سر کردن که للاین هیزه ده گیر کرکانی ترکو انجام دادرین چالاکی تولسند نویان انجام ده و به پیل دوانه که هپگه چالاکی که لبستوی که مانگه در لسر رگای شرناخ جزیره بوتان انجام ده و گریلاکان لنزی گوندی ملیسا زیره پوشه که یزکانی ترکیان گرتو در امان جول انجامیش ده زیره پوشه که به تاوتی تکشین ده و سر جم سرنشینانی که لچتکانی تیمه تایبتکانی ترک بون کجراون و بریندار بون هپگه رای گیند و لباره جماره تواوی کجراون بریندارکان و زنیاری اوتوی بدست نکوتو لگری بدست خستنیان با رای گشتی بلاو دکاتو مالا بیندردانی برز دین لای میوانی برزی برنامه که منصور عزت پناه موزیسین و هنرمندی کرد دوباره بخیر بین دمه سرطا لو دست پیب کم که ارکی هنرمند چیه برای برز چون چوارچوی ارکی هنرمند دز نشان دکی لبرانبر پرسنتوی کند با تایبتیش پرسی که وکوی که امرو لباکوری کردستانه مالا زور سپاس که کم درینی برز با حقیقتی اوی که وظیفه هنرمندیش هیچ جیاواز نیه ل وظیفه او ارکی اندامی که کاملگا که وظیفه هی ل شرایطی وای دفاع که ل همو برخودانه ل همو مبارزه کی آزادی خواز نام ملتی کرده لونه تو مقدارک ارکو وظیفه او هنرمندانی که محبوبن یعنی خوشویستی خلقن جل رگی هنرکانی یعنی و برای ارکو وظایفی زیاتری آنها به لکمالگا پشتیوانی زیاتر بکنند چه پشتیوانی مالی به چه پشتیوانی که که به شرط نیا هنرمندی که خوی یارمتی که مالی بلام نمونه لو بابتان زارن و راستی با نمونه او بشر هنرمندان که لدره و با چالاکی هنری خویان لوانه بتوانن تأثیر گذار من لسر اوی که بونمون یارمتی مالی کوب کنه و سر رای و هنرمندی کرد خوی مجموعاً لبواری مالی همیشه ل مزیقه بود بلام نمونه های برچای و بود من ل شهری لندن نجیم بونمون نمونه که عرض کنم سالی پاره که ل چندین چالاکی هنریه پیشکش کردنی برنامه که هنری موسیقی کامل شخصاً لشندانی که آن بچداری مولح حوشتنم مجموعه کی از یارزور پول یارمتی کوکرای و که با خواتی آزادی خوازی ل کردستانی ل روش آو. لحظه استی شخصی کسی که هنرمند که دکتری ل رجی کنسرت و برنامه موسیقی گرانی شو هاوکاری کوب کرد. هاوکاری کوب کرد. تو اول درفتی که یارزور باشه چون که همون اما حزمان ل موسیقی های حزمان ل گرانی هی کرد بدرجهای تاریخ لپال خبات و مقاومتی خوشی موسیقاش و تنانت هلپرکه کردی گرانی و تنی کردی ساز کردنی نمایش ساز کردنی چون با سینما همو امشتانه بشه که زینوی فرهنگی کردی حول بدره شر تأثیر نکات سر اوانه ببرزی را بگین و بلکو کل کشان لور بگره با اوی که
بۆ نمونە ئەگەر یارمەتێکی ماڵی ئەکرێ کۆبکرێتەوە کۆبکرێتەوە بۆ لە ڕێگای پێویستەوە بنێریە بۆ ئەوە تەجروبەیە کە من حەزەکەم لێرە بە تایبەت بۆ هەموو هونەرمەندان ئەویش ئەوەی کە بەداخەوە ئەم ڕۆژانەوە مجموعەیەکی زۆر لەم یارمەتیانە مەعمولەن ئەکەوێتە لە ڕێگای ئەحزابی سیاسیەوە بۆ دەنێن ڕێ بۆ هین کە ئەگەر بکرێ و ئیمکانی ئەوە ببێ کە چاودێریەکی مستقل یعنی سربەخۆ بکریە بۆ ئەوەیە کە لەوە داوەیە کە ئەم هاوکاریانە یان کۆنسێرتانەی ئێوە کردوتانە هونەرمەندان دەیکەن پارەکە پارت و لایەنێکی سیاسی دەستی بەسەر دەگرێ ناگاتە جێ خۆی کراوە جاری بە زۆری هەوڵی ئەوە دراوە کە سەر دەستی بەسەرە بگیریە یا من ناڵێم بە هەر حاڵ ئیتامیەوە نەچێ بەدەست بەڵام ئەگەر بکرێ ئاستەنگی بۆ دروست دەکرێ نمونەیەکی زۆر زۆر بەرچاو من عەرزت کەم پارەکە لە ڕێکخراوێک بە ناوی کوردیش ئەیت فاوندیشن یعنی یارمەتی کۆمەکی ئەنجومەنی یارمەتی کوردان لە لەندەن کۆنسێرتێکیان ساز کرد شەوێک بوو لە کەنیسایەک ئەگەر بڵی خەڵکێکی هیچگار زۆریش نەهاتن سەد نفر بەڵام خەڵکانێک هاتون تێکەڵون ئینگلیسی بوون خەڵکی لاوە بوو ئەو کوردیش ئەید فاوندیشن بۆ ئەوەی کە یارمەتی بکرێ بۆ شنگال و دەرمانیان بۆ بکڕێ و بەڕاستی مە پێمان وا نەبوو ئەوشەوە ئەهمە پارە کۆکرێتەوە ئەوەی من چاودێریم ئەو کاتەکەدا 15,000 پاوەند کۆکراوە کە دوایش خەڵکی تر چەک و پوڵی تریان نرخی 22,000 پوند من چاودێری ئەوەم کردووە کە ئەو مجموعی دەرمانی زۆر زۆر پێویست لەو کاتەیە کڕیا هاوڕێیەکی ئێمە کاکاوە هەتاوەکونێ فرودگاش هەر دەرمانەکانی بر زۆر زۆر بەداخەوە زۆر زۆر بەداخەوە ئەواڵێم ئەو هەموو دەرمانە کڕیا لە خەبەری مانگە گلم بەرە نازانم چەندێک تا ئێستا بەسەر هاتووە بەڵام لە ناو سیستەمی بۆڕۆکراسی کوردستانی باشوور لە مەتار گیری کردە بە هیوام ئەو دەرمانانە ئیکسپایر نەبێت تاریخەکەیان تاوا نەبێت چەند مانگێکی بەسەردا تێپەڵێت زۆر دەمانگە مەقسەی ئەیپریلی پارەکە پێش ئازادکردنی شنگال بەڵێ بارخایەن بە هەر حاڵ مەبەستمەوە نیە من ئێستا هیچ حزبێکی سیاسی بەڵام ئەگەر مەجالی ئەوە ببرێ ئەگەڕێم بۆ پرسیارەکەی جەنابە هونەرمەند بە زۆر شەو ئەتوانێ پشتیوانی بکا خۆی وەکو ئەندامێکی کۆمەڵە لەم ڕۆژانە ئیعتراز بکرێ ئەم بێ دەنگی لە ئەوروپا هەیە بشکێنرێ بە شێوازی خۆ پیشاندان هەرەوەی کە ئێستا و ئەم ڕۆژانە لە هەموو شارەکانی ئەوروپا بەردەوامە و لە ڕێگای مادیشەوە بۆ گێڕانی کۆنسێرت ئێمە شادی و خۆشیەکانم ئەو کرد کولتورە زیندووەی کورد ناخەوێنین من لەبیر مەکاتی خۆی پێشمەرگە بووین لە پاڵ شەڕ و بەرخۆدانەکانە هەڵپەڕکی هەر هەبوو بە هەمان شێوە گەشەی پێ بدرێتەوە ئێمە کولتورێکی زۆر دەوڵەمەندمان هەیە کۆبانی و شنگالیش داوە هەر دەبینی ئەوە هەر دەبینی نەتیجەتەن ئەمە نەهێڵێ لەژێر جەهالەت و تاریکستانی بۆ نمونە داعش و ئەوانە یا ئەسڵەن ئیسلامی سیاسی ئەوە بێڵین بە هەدەرێم کولتورێکی زۆر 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 زینومان هەیە ئەتوانین لە کاتیەوە لە شەراتی وا بکەن بە یارمەتی دەری خەواتە کەشمان خەباتی ئازادی خۆشکاک منسوور دێمە ولاد هەر لە جزیرەی بۆتانەوە پەرلەمانتاری هەدە بە فەیسەڵ ساری یڵدەست لەسەر بارودۆخی ئەوێ لێدوانی داوە با پێکەوە گوێبیستی قسەکانی بەڕێز ساری یڵدەست بین وەگە کۆبانێ جزیرە سەرێبن سەر و بن بکن خراپ بکن وێران بکن ئیرادە وی گەلی بن پێ بکن و دەستکەفتیە گەلێ کوردێ تێکۆشینە 40 ساڵە بەرهەف کری خواستن بەرهەوا بکن واهێویت کرد کو ناوە هەفتەیەکی دە جزیر ژوارە بەژناخۆ بتەوێنێ و تەسیمی وا بێ لێڤە ئەڤ نەبوو بێ ئەحلاق بێ سنج بێ ڕێباز یعنی هەموو نرخی مرۆڤاهی جزیرە هاتە بنپێکردن سەر ناوێ حقوقێ سەر ناوێ زاگۆنە سەر ناوێ حەساسیەتی مرۆڤاهی تیشتێک لڤێ تنە بوو تەنێ قەتیام هەبوو قەتیامێکە ڤەکیری هەبوو لڤێ دەرێ ئەحلاقێ دژمناییە ژینای ژیاندن یعنی ئەم زانن پێشبەری گەلێ مە پێشبەری تێکۆشیناوە پێشبەری بەرخوادانەوە بە شێوەیەکی دژمنایی تەفدیگەرن دخوازن مەشا گەلێ مە ئازادیە پێشی لێ بگرن دخوازن گەلێ مەش خواستەکی خۆی یێ ڕەوە دەڤژێ بەردن ئەمە ئەف پێک نەهات مالێکی دە دیلان بشرا و یوسف بگرانی بریندار بوون بشرا 10 ساڵی یوسف 12 ساڵی قتل کردن هینا ژی دیلان نەخۆشخانە دەرماند کە هینا ژی ڕەوشاوی خەتەرە هەمان ڕۆژێ زیلانا 7 ساڵی گولەل بەدەناوێدان پشتاوێدان ئەو ژی ڤێگاوێ نەخۆشخانەی تەداویت بینێ پشتی وێ ڕۆژێکی
توپک دیسه کو گلوه که بمباتار بناوت کن مزگفت شیخ سیدا خستن د حوشه مزگفت ده زارو که کلوه در خو سپارتی مزگفت د قنجیگه که دیور ده بریندار بون سه زارو که سه زارو دایی که خوره لوه داره بون جنازه ایل تاقه جود دی مخالف ده هفدو هم نزیکا بیست و پنج سه و پنج چل کسی ها بون مگوه مه هر نوا بریندارا بین بگه هن نخوشخانه جبر که چند روش بو هودان مه بو مدگو بنرن اف سوجه که مروواهی هون دکن گرک انسان بریندار بگه هن نخوشخانه ورن دربان کرن اما ره ندان وی ما امنه چار من ما ایدی اف روش ما برا دادگاه ماف مروه اوروپا همان روز بریار درکت گوتن تشتگا گل خطره تا خا جودی همان ساعت ده وون داد بی یک لوی ده وون داد بی ام زانن کوتن قتل کرن چکو بری احمد محمد سو پن سالی جی خوا سر ام بده حیوان خو او جنات او جی قتل کرن بری دکران هبو کدا تا خا ده او جون داو یعنی تشتاکو زندی تشتاکو ده تا خا ده خو تف ده تف قتل کرن چاوا کوبانی تف خرابو جهلا دایشه و وی گاویل جزیره جه همان تشت بی اما وقتا که تل تلویزیونی و بنیره وقتا که تل چاپمنی و سردست دنیره تد بیجه که هر تشت دره ده دیشه تد بی قی لوی داره نظام آنجی حضور گل تساس کرن اف دره و که مزنه بی اخلاقی که مزنه که توار صحای بنیره تی راستی و ببینه چر روش بنافبر ساعت اگه جنافبر ندانده اف بازار گلباران کردن اف بازار خرا کردن هی نجیوسه و ساعتان باید داخل نشید بکو زاروک نمی تن قتل کردن تن بریندار کردن اما و گاوش بر کو از نخوشخانه رضا ایمچ کو مرو و که نه سالیه گو از نکارم ورم و گاوی از نکارم درباسی گو از نکارم درباسی کردستانی بم راستی کردستانی هه یعنی پرگال که اول قاسی فاشیسته اول قاسی هیوی آویش مکانیزمای شدت ها هزار ده هزار انتلیکتوال اکادمیسیان یکود بیشن هون وحشت دکن پیشی آوی بگرن حموچ که جهت قریمینالیزت که دی بیشه او خزمت تروریزم دکن اما انتلیکتوال بله البته لبوتان دمنینو بلام دا چین سلوپی لوی هیزکانی دا گیرکری ترک دستیان داوت دزی و تالانی ماوی 37 روژه لناوچه سلوپی های بوتان هیز دا گیرکرکانی ترک سختترین گمارو هرشو بردومان با سر گل بره و دبن بلام نه انتوانی و گل رادست کن برخودان میجو یکی تیگ بشکنن لیستاش دا چتکانی اکپا و اردوغان کوتونت تالانی و دزی لمالانی اولاتیان و فرمانگکانی شارکه دا لوباره و قادر تولوگ یاریده داری او سرکی شاروانی سلوپی رای گیند و لکاتی قدقکن و باری ناسایی دا قاسه شاروانی شکن را ورچی پاری تیدا با دزرا و اولاتیانی سلوپیش رای دگینن همو سرباز و پولیس و بکرگی راوکانی ترک لکاتی را گیندنی باری ناسایی دا سرقالی دزی بودون زور مال و دوکان و کوگای اولاتیان تالان کراون. برای عزیزت پنا دولتی ترک هر بوا درازی نبه که جنو مندال و پیر و گنج بکجه تو شهرکان ویران که ناوچکان دستی شیده و تدزی و تالانی براستی که کارسات و تیروری که لراده بدره برای و دچه جد همو برپرسانی کرد همو برپرسانی پارت کردیکانی باکوری کردستان سازیکانی اوه جخد لوا دکنو ایدی کاتی قصه کردن نماو کاتی پراکتیک امروش برای مراد کرایلان لو چوار چوه ده اندامی کمیته برابری پککه لیدوانه که دابو اویش به همان شود جخد دکات و ترکاتی و نماو تنها دانیشی نقصه بکین باز بکین گیرانوی چی رو ککن دبه لپراکتیک داشته بکره او کو هنرمند اوی که لپراکتیک دا پیتن بکره لیستا دا چیه بطایبتی لوروپا که او لیرن بکو عرضم کردی لوا پیش او کو هر اندامی که کاملگا وظیفه هنرمندانش اویا که به پی امکانات و توانی خواهند پشتیوانی تواو لو خبات و لو برخودانه و مبارزاتی خلقی کرد بکن شده که پی پسته بی پی نراحت بی یعنی تورته که نم راجانه ام بدنگیه که همو اروپا لمعادلات سیاسی خواهند لگل ترکیه بدنگیه که میدیاکانی اروپا مناله که چکولی هر اروپایی خوان لوتی او بر به دیان دان روزنامه نگار و خبرنگاری په
اما تورتەکە ئەوە زۆر ناڕەحەت بەڕێی منەوانی لە ئەوروپان چه هونەرمەند چه هەموو خەڵکانی ئاسایی وەزیفەیان ئەوەیە هەوڵ بدەن بۆ ئەوەی ئەمە ڕابوە چوون شەخسی منە ئەو بێدەنگیە پشکێنن لەکوێ لەبەر پارلمانەکان وە لە هەرەوەی ئێستا کە بۆ نمونە هەفتەی ڕابردوو لە شاری لەندەن لە ئەو کاتەی داود ئۆغڵو هات بۆ ئەوێ هەر ئەو ئەندازەی کە خەڵک توانێتە بەردریای پارلمان بەلانی کەمەوە ئێتر پۆلیس و خەڵک دەرگیر بوون لەگەڵ یەک دیارە تاو جێگەی ئیمکانی هەیە و مەجالی ئەوە بکرێ خۆ بپارێزیە لە توندوتیژی بەڵام خەباتی هەیە منانە وە لە عینی حاڵیشە وەکو ئارزم کردی بەهەر شێوازێکی ممکن کە مەجالی تیایە ئێمە کولتورێکی زۆر زۆر دەوڵەمەندمان هەیە کولتورێکی زۆر زۆر دەوڵەگۆرانی وتن کۆنسرت نازانم حافلە بەرنامە بەپێی ئیمکانە نەتەنیا بۆ کورد بۆ خۆی تەنانەت بۆ خەڵکی تری ئەوروپاش لە ساسکردنی دەرفەت و ڕوخسەتی وایە کە بتوانێت یارمەتی کۆ بکاتەوە سەرێکیان تۆ یارمەتیەکە کۆکەیتەوە لە سەرێکی دیکەشەوە پەیامێک دەگەینیتی خەبات و تێکۆشانی ملەتێک دەگەینیتەوە کەسانی کە دێنێت وە حەقیقەتی ئەوەشە ئێستا لە خەڵکی ئەوروپایە لەناو خەڵکە لایەنگرانێکی یەجگار زۆر هەن کە دیفاعکەن یعنی ئەم خەباتی لەم وەزئێتە ئەوانش ئاجزن یعنی لەم بێدەنگیی خۆیان بێدەنگی میدیای ئەوروپا هەوڵ بدرێ بۆ ئەو بێدەنگیە چۆن ئەشکێنرێ بێتەفاوت نەبن خەڵک بۆ تایبێت لە خەبات و لە مبارزاتی خەڵکی کوردستانی باکوور حتمەن بە هەموو شێوازێک پشتیبانی بکرێ بۆ وەزیفەی هونەرمەندانیش چەند قاتە بێت و ئەگەر ئەتوانن هونەرمەندان لەوە بەتەوە بەشداری بکەن و هەوڵ بن یارمەتی خۆیان بدەستی خەڵکی خەبات پاشان ئەگەر وەڵامم بدەیتەوە لێت دەپرسم کە بۆچی ئەوەی بۆ کۆبانی کرا لە ئێستادا بەو شێوازە بۆ باکووری کوردستان ناکرێ هەڵبەتە بەڕێ ساری یلدز ئاماژەی بۆ داوتی ئەوەی دەکرێت لە کۆبانی هێشتا مەترسیدارتر و خراپتر بەڵام با بچینە ناوچەی سووری ئامەد لەوێ کە 52 ڕۆژە لە بەرخوددادایە و هەموو هێرش و گەمارەکانی هێزە داگیرکەرەکانی تورکی پوچەڵ کردوەتەوە بەرخۆدارانی یاپەسە واتە یەکینەکانی پاراستنی سیڤیل چە ژن و چ پیاوان بانگی گوردان بە تێکۆشان لەگەلی کورد دەکەن و دەڵێن کات کاتی دانیشتن نیە کات کاتی بەرخۆدان و تێکۆشانە سوورەی تایبەت ئەوە 52 ڕۆژە هێزی یاپەسە گەل لە هەمبەری تانگ و تۆپان هەموو تەکنیکا دژمن ئاکۆ هەری داویە بەدەست خستی بێنابەر بەرخۆدانیەکی بێهەمپا دمەشینە وی دەمێ داویە دا هەندێک ئاگاهیە کۆ بڕایە گشتی تێن پاڕەکردن وەکی شتە دەولەتا ترک دەبێژە وانا تەنگا بوونە وانا کوشە دا ئاسێ بوونە ئەو ئاگاهیانە هەموو شاشن بەرەواژینە هێزن یەپەسێ بەرخۆدانە خە بێنابەر دەوام دەکرد هەرچی قاسی ئێرشێ هوانە ئێرشێ بە تەنگا لەسەر هێزن یەپەسێ ژی هەبن تە جاری ئیرادا هێزن یەپەسێ وێ نەشکێ ئەوە ئەمێ ئیسپاسشی بکرد بۆ ڕێبەرا بۆ دناوە زیندانە ئیمرالیەدا بەرخۆدانیەکی مازن دەدا مەشاندن ئەمژی قایناغا بەرخۆدانیە خۆ وێ هێزا خۆ ژی فەلسەفە ئیدۆلۆژیا ڕێبەراغا بگری تۆپا بگری هاوانا بگری چەکی کیمیاوی بگری هەمیا بەکار تینە بێنابەر ماڵا دەدا بەرخۆ خرا دەکە هەموو مەحەلەیە کۆ دەسوورەی دەهەنە مالێ کۆ نهاتنە خراکردن بینایە کۆ دەربە نەخۆڕنە مالێ کۆ نەشەوتینە دمنێ دەولەتێدا نەمانە ژی بۆیە ژی بانگاوازیە مە ڕایە گشتیرا هەیە ژی گەلێ مەی وەڵاتپارێزرا هەیە ژی هێزێن دەموکرات ئینسانێ کۆ ئالیگرێ چارەسەریە نە بانگاوازیە مە ژوا هەیە لە هەمبەری دیکتاتوریا ئاکپێ دەولەت لە هەمبەری فاشیزما دەولەتا ترک بێدەنگ نەمینن بانگاوازیە مە ژی ڕایە گشتی گەلێ مەرا هەیە بێدەنگیا کۆنا هەیە بێدەنگیەکی نەجهدایە دەبێ گەل لە هەمبەری دیکتاتوریا ئاکپێ زوڵما دەولەتا ترک دەنگی خراب بکە لە هەموو باشەری کوردستانی دە هەر تاغەکی هەر کۆلۆنەکی دەبێت جوانی کورد بەشداری بەرخۆدانێ ببن بەشداری هێزن یەپەسێ ببن لە هەمبەری دیکتاتوریا ئەردۆغان دەنگی خۆ بلند بکن و بەرخۆدانی خۆت بکن کوردستانی تایبەت ئامەد جوانی ئامەدی تەبلی بەرخۆدانێ ببن بێدەنگی نامینە بێدەنگی مرنە بێدەنگی خەوە مرنە بێدەنگی تەسلیمیەتە بێدەنگی لە هەمبەری داگرکاریە سەری خە خۆڕکردنە ئەم هەر کەسێ داوەتی بەرخۆدانێ دکەن داوەتی تەولیبوونە هێزە یەپەسێ و هەر دەرێک کوردستانی تایبەت ئامەد
دوی بزورا قادا شر، قادا برخدانه، قادا سریهلدانه آمد باجره کی دیروکیه پایتخت کردستان تناس کرن دجمن نها پایتخت کردستان دل کردستان کلیه هدف دخوازه خراب که لهمبری به دوی همو توی گل کردستان لبر خواب ده بدنگی ها کوهی و بدنگی بشکینه هر دره بزورینا قادا برخدانه به سوره تایبت مولای دکتور یوسف محمد سروکی پارلمانی هرمی کردستانی هلبته سبارت به بارودوخی باشوری کردستان و باکور و هر چوار پارچه کردستان و روشی ناوچکل یدوانه کی دا و لبشه کی دا هلبته سپاس و ستایشی خوراگری گلی کرد لباکوری کردستان دکا که لبرانبر هرشو تروری وحشیانی دولتی دور گوستاو نتو هاوکاد رایشی دگیند استا گنجاوترین که تا با بسنی کنگره نتویی کرد استا گنجاوتر و باشتر نیه که کنگره نتوی لسر استی هر چهار پرچکی کردستان و لسر استی دیاسپوراش انجام بدره چون که است لهر کاتیک زیاتر کرد روایتی اویه یه اوکو کارکتری که سر بخول نوچکا خوی نمایش که به طیبتی که است قربانیدان و آزایتی و قارمانیتی هیزی پیشمرگو گریلا و شروان لأستی دنیا نوانی که اجگار گوریه شروان جبه طیبتی یه پجه کبون سیمبول با جنی آزادی خواز سر همو لسر آستی همو دنیا بویا او جانی پیکویی و هاو هم بسته یه که استل کرد لناو ناخی هر تاکی که کرد دروز بوا باشور برانبر با باکور باشور برانبر با روژاوا و روژالات روژاوا برانبر با هر سی پرچکی تر و روژالاتش برانبر با پرچکانی تر رژانی خوین تیه کلبونی خوینی همو تیه کشارکان لحر چوار پرچکل سنگرکانی برگری لشار دیجی تیورالستی داعش برو پیشونی خباتی ایمه لباکور و بوی کمجر حزبی کردی حزبی که تمثیلی شرعی کردستان که کردستانی باکور که اچتا پارلمانی ترکیه اما هموی برو پیشونی گورن که اما اتوانین سودی لیور بگرین من پیم وای داهاتوی کرد خوی اتوانی بینخشنه نه گولاتانی دروسی ریگای سربخوی هرمی کردستانی جگر تنها یک پرچه رو به لترکیه نیه بلکو ل لقامشلو لكوبانيو لديارباك لآمديو لمهاباتو لپیکو کار کردنی همو هزا کردیا کانا لم پرچ من پیموایا پیوی سکات دا صلاتی حکومران لانقرا پیوی سکات بشویی چی عقلانیان تر معامل لگل او باردو خواب کا که استاهیا و پیوی سکات پند لمیجو لروداوکانی رابردو ورگیرابه بدر جایی دیان سالی رابردو با اگرو آسن نتوان را خباتی گلی کرد لباکور و لهیچ پرچه که کردستان سرکوت بکره بلکو و لرگای دانن بمافکن و پیدانی مافکن و انکاری نکردنی و لرگای اشتی اتوان ره چارسری او گرفتانه بکره شرعی میزه که شرعی دموکراسیش لترکیه بونیه که هدفه کنونراتی گلی کردکات لپرلمانی ترکیه بایا پیویست کات سر لنوی پروسی اشتی دست پیب کاته و هولی و بدره که لرگای پروسی اشتی و گلی کرد لترکیه بمافکانی شاد ببه و مافکانی بدست بینه و منم ایو اضافه ای که تریش کم لراستی تنها مافی روشنبیری و کلتوری نتوان ره چارسری پرسنه تاو یکم کاد و ایم ازمون منه لباشوری کردستان خواندن به زمان کردی بو باشوری کردستان لجرد صلات حکمی بعد ولی که منصور اوان پرسی که با کوبانی خلق با گورتر با جوشتر لمیدان بون زور دستگو تیش با دست ده زور رای گشتی جیانی و حکومتان و دولتان ناچار کرن که بکو نشوین داخوازیکانی او خلقانی که خوبشاندان یا نکرد بچن بدم خلقه و لکوبانی پید وای بوی که همان شد دوباره بکنه و ایما به چی وازیک دکره یا پید وای بو تا ایست نکره و هکارکان چی؟ که کندرین مجموعه شد های بخشه که ایما لظاهر آگامان لینیه یعنی بخشه که بر روالد ای بیستین بلا مجموعه رکوتن های رکوتن یکی که ام رکوتنانه چنه ایما آگداری ناورو که وردکی هند دولتی ترکیه لگل ولاتانی اروپا ام ماوی گل لمو بر معامله کن کرپیان و ابو امان اتوان سد ام موجه لافاوا
پنابرای که هاتن با روش آوا معمولی که انکر مجموعه پولی زوریان دا آلمانی که گلوانه بود که بجداری کرد و لوا مجموعه دوینه با دوی که با زنیاری برستو با زنیاری بینرانیش که داو داغلو چوت اوه چوت آلمانی او تویت یو پاری که پیمتن داو پولا کمه بشمن نکه حقیقتی اوه آلمان رخنه یکی زوری لسر بدرجایی میجو او کاتی که جنوسایدی ارمنیا کن کراوه لطرکیه لوا با قصه پنج شصفتا سالم پنجا شصالم و برای ام رخنه یک او کات اوان آلمان حضوریان هب ولا لنوخاکی ترکیه بلان بیدنگیه که بیتفاوتیه که اوی مافی مروفا رخنه کی لزره و حتی اندامانی پارلمانی خودی آلمانی لسر موضوع بو او کاتب بیدنگ بون بو او همه ارمنیه کجران مجموعه شد هیم بس ما ویک پرسیاره که اوی بو او کاتب بو موضوع موضوعی کوبانی تو زیگ جیاوازتره مسائل سیاسی منطقه دولتی سوریه روابط امریکا مجموعه یعنی زور موضوع کی پیچیده تره لواي که امزور به سادگی بیاری بله ترکیه به نیم قایسه که لگر روش آوا حقیقتا اوی که برشوا ل من ام دمو سر ام قصه چی بکره من حقیقتا پیمای شخصی من ل موردی اوی که بیادنگ نبی ام بیادنگی بشکنده اگر بلانی که ما اروپا خواهیم اما مجموعه کی کرزور ل اروپا هیا با باشترین امکانی ممکن حول بدري کم بدنگی می دیه ولانی که مو خلق خو حضوری به اما یارمتی کی واشه من لگل او موضوع یعنی حقیقتا مسائل کلتوری ناتوانه بتنیه من په ما به مسائل کلتوری زار نقش دخالتی اتوانه ببه و اتوانه زار یارمتی در به بو اوی بو هم یارمتی در بو چالاکی کردن و اوی که او موضوع به شوازه کی واضح تر روشن تر پیشان بدره بله باشد البته اما امارک من للایه لو اماره ده باز لو دکا که لحفده روشی دست پیکی ام مانگه ده تروری دولتی ترک بچه شوازه خلکی امی کردو تا قربانی باگی بیست یواج بین پاشن دوباره دیم ولی برزد بله بیندرانی برز تنها لماوی حفده روشی مانگی یکی امسال ده شاز دولتی با کوری کردستان دلین هزه داگیر کرکانی ترک و شهید کراون که جنو مندالو با سالاتوشیان لنیو دایه با صدان کسی دیکه جلبته بریندار بون البته ما مارج ماری قربانیانی شهیدانی هر وها بریندارانی ام پنج روژه دوایی نگریته و لسرته ام سال واتل یکی سالی 2016 تا 17 ام مانگه لشهر و شهرشککانی باکوری کردستان که برخودانی خواسری و آزادیان تدابو دولتی ترکیش با اگر و آسن ولامی داخوازی اشتیانی هولاتیانی داوتو دیان شهید و صدان بریندار بون که لناویان در جماره که زور جنو مندالو بسالا چون با پی اماره ده زیمه گشتو جماره شهیدکان بمشوه لشهر شرناخ دو هولاتی شهید بون لشهرشکی جزیره بوتن 30 هولاتی شهید بون هروا لشهرشکی سلوپیای بوتن 10 هولاتی شهید بون لشهری سرد 3 هولاتی شهید بون لشهری مردین 1 هولاتی لشهرشکی نسیبین 4 هولاتی لشهرشکی قصر 4 هولاتی شهید بون لشهری احمد 3 هولاتی لناوچه سوریش 3 هولاتی شهید بون لشهرشکی گوری سر بجول مرگیش 1 هولاتی شهید کراو البته و کبوت من اما تنها ای 17 روژی ام مانگه واتا تا 17 مانگ دگریتا و پا جوا او 5 روژه دیکی ناچه تسر که اگه منصور دوباره یعنی دمه او بپرسم برستان کار تان هب بو کوبانی بو شنگال کاری هنری تان هب بو بتماهن کاری که هنریش بو برخودانی با کوری کردستان کن من حزه کم لو مورده او به یعنی او زیتانی که رؤیه ل من حقیقتا اوی بلم کاری هنری زورت لبر وزیتی روحی خوم حزیلی کم و او وضعیتی که لکوبانی روی دا پارکه نیتوانی تأثیر نکات سر روح و ناخی هر تاکیک بیج گلو هنرمند بیا هنرمند نوی من بالا درست کار آوازه کم نوسی و آوازه که کردی با کوبانی با خباتی جنانی کوبانی با آوازه که هنی منه تکستی گرانی که هنی منه لگل برس حمیدی نسایی به تار و به گیتار بلاومان کردو تاو لمجموعه عکسی خانمی مریمی اشرافی که خبرنگار و چوار جار هاتو چوی شاری کوبانی کردو وقتا او اکسانه هینی
بهر حال او برزبوا من دواترين كاري هنري من حقيقة هر لسر خباتي جنانة دوباره استعوي بدست موايا ان لسر مبارزة لقب لسر مبارزاتي حتما لهركاتي كابية بقنجي نوق وزيفة بلام كهاد حتما بارخيانيتو حتما حول دي لو بوارشا كارب كي بلام او نشد زور خباتي جنان كاشتي لسر بنوسري بلام بو موداي كمن خريكم بو مودا كمي كمن مجالم هيا لبالكارو ايشو جياني روجانا ما بارخيان من هرشتكي قنجاوبي حتما اي كم باش سباس دكين البته زور كز وكو برزت كاريان كردو بردوام لكار كردن يكي قلوانه جونرمن جاسمي سازه لشاري سليماني چن برهمه كي بو غريلاو پیجمرگا هروها سروگا پو هبو استاش برهمه كي آماده سرقالي آماده کرنی برهمه كي بوم برخوداني باكوري كردستان استال سرهالي تلفون لگل ماده كاك جاسم ام كاتد باش بخير بي بو برنامه همو کاتکتان باش کاک هندرین جان زور سپاس تانکم و بخیرات نیو میوان خوشویسته تانکم سپاس با برزد بنایه ویشو سپاس دکین کاک جاسم برزد البته زور سرودد با هزکانی پیجمرگ هر وحا با گریلاکان با سروگاپو تا استاد شری و استاج بتمان با برخودانی باکوری کردستان دستان با کاری که هنری کرد و اگر هندک لو بارو برستان قسمان با بکن با چی؟ لیستادا برزت بم کاره حال دستی بله قربان که همدرین براستی امی هنرمند براستی للای من و پیویستکا هنرمند واجبه اگر لگل آزاری ملتکی بجی هنرمند دبی هنرمندی گلکی بی دبی لگل آزاری گلکی بجی جا من ایسا دبینم لباکوری کردستان روشی باکورم زور ویرانه ایستا با آرزوی خویان ترکه کن آوامان پیکن بر خدانی باکور بر دوامه زا حیفم لیده اگر نتوانی هون راوی کی جوان نتوانی آوازی کی جوان با باکور دانی که عزیزم من واقع نعدکم یعنی انسان هر شوینه کی بیش آزارکی بدلی دگا ایتر حزکا دستی بیش آزارکی دادا بدلی منیش هر چوات پارچه کردستانم لهر شوینه کی کردستان یعنی اگر بیت و دشمنان هرش بکنه سر هر شوینه که کدوسان برای من ابی او هنرمندانه من لگل ریزم با زور بیان و دواج لزور بیان دکم که بین سر خط که ایش بکن لسرکاری هنری باشا بو فرقی اصاوکو جنابتان عرفتان که فرقی روش آوا و باکوس چی بو یعنی براسی هنرمندان مالیان آوا به زور هات نسر خط بو روشی با روش آوا بلام اصلا من دبینم زور بدا خواکا دبینم لگل ریزم با امام و سادانش و دست خوشی لیده کم دل کاری کم کردوه و انشاءالله سر برد و سر کوتوه به براستی پیویسته که با برخودانی باکور همون نرمندان بین سر خد جا من آواز یکو هنراوی کم دانا و لسر روشی باکور او باکوری خویناوی توقی دیلی اب چرینه آزاد و دنگی آزادی به جوی دنیا گهن بله باشد هون راوکه و هر و آوازکشی برست که اک جاسم هون راوکه خومه و آوازکشی خومه لخواه برزاد بلا من اون که هاو کاری لگل که لگل برسته که هاو کاره او هاو کاران زور ممنون یعن هم وقت قلایق لپشتی من براستی که دره نری خوشویست که عزدین قادر هم وینگره و هم منتاجه که لگل سیناریو نوسی خوشویست که قانع هولان براستی زور ارکان لگل ایشکان ما چیشاو با آزایتی اوانیش من توانیم ام آوازو ام خونداوان دانیم دوباره جلیر و دستی مندونبونی همو گریلاکانی کردستان خوش بیو دستی مندونبونی ان اگو شر ایشالله سر برزبن براستی هفال روباریش دوینه لگل من زور خریق بو زور من دومان کرد دوباره سواسی اویش دکم بله باشد برهمکتان کی کتایی پیده و دکیویت بردید و برگوی بینران و بیسران والله عزیزی من که هندرین براستی من اوم داد نسی چون برهمی از گریلام من گریلام سرودی گریلاکان اول زار که لفیسبوک دو کپلم تزیل کرد بودم بزن جناب هات یه سرخط و دعوی رقم تلفون کمت کرد لفیسبوک اکو پیر کتما گره و سرود من با طلاو که اوام لحظ نسی که توش پال پشتی ایسی گوره بوی لگو من فقط ام سروده یعن که ایسا هموش تیک من طلاو که زوا جوین لگل هفالان بوین لوی مال یعن آوا بی بطایبتی که روبر که زور حوکر من بو
چین لبه ایشا که من کدوم مقدر نبی اول کارکردین خریکی منتاجه ایشالله منتاجه که تواب و اخی نبر دیده بینرانی خوشی باشه کک جاسمه مشتک من نماو اگر برز شتک دهبه بیلی لبیر چوبه یا پیام یکی تایبت ده بفرمون والله من پیامی تایبتم بو همو هنرمندانه ویا چای همویان مرزدکم اگر بتوانن همویان بین سرخط لسر روشی باکور هر بتوانن آواز، هنراواز، سرود یعنی زور ضروره یعنی براسی ده به هنرمند هنرمندی قلبه اونجا اواز دالم بکاله هنرمندانه کم بیری تسکی حزبایتی با هستی نتواعتی هن نصره توا هیچم نیو دستخوشی لتو کم و بخیلتنی اومیوانه برازه شده کم سربرزی با قلب بجی برخودانی باکور سپاس دکین کک جسمی ساز سرکوتوبی کاتی خوش با برازه مالا کج منصور شده که دیل سخت سکانی کج جاس دی بینی. بله باشه سپاس کم. دوزار سپاس. بابشی ند شاری کلار لکلار رپیوان با یا گردبون و با خواندنی لبرخودانی خوسری باکوری کردستان کراوا هاوکاد سرکونی تیروی دولتی ترکیش کراوا سرلیواری دوینه لقضای کلار و پشنگاتی تفگری آزادی کمالگی کردستان و بجداری کمالی گنجانی ولاد پارز هر وار رخ راوی جنانی آزادی خوازی کردستان رژاک با آماده بونی جماعاری که برچاو بدروشمی داگیرکاری قبول نیکات کاتی برخودانی گردبونوی برای وچو لگردبونوی که دا که لپرکی لیلا قاسم برای وچو و رای پشتیوانی لبرخودانی روای خوصری و آزادی باکوری کردستان بتوندیش تروری دولتی داگیرکاری ترک شرمزار کرا هاوکات لدجی بطالان برنی نو تو سامانی باشوری کردستان للاین دولتی ترکی داگیر کرو هروا دا صلاتی باشوری کردستان و نارونی لدا تکی دا بتوندی نارضایتی نیشان دره که اگه منصوریان هدی که احتا کمان برو کتایی دا چه دموه دوائین پیامی برازد گیو بیز ببین زور سپاس من سپاسی جناب تکم بوام در فتی که امرو مجالی او هبو من حدی خلیره لخزمتی جناب تا بمو لخزمتی بینران هبم من هیچ پیامی که تایبتی نما و براستی هر تنیا داوه کاریم اوه لهمو بخالق لهمو لهمو هنرمندان بپی توانایی هر کس هر چی مجالی هی و توانایی هیا به تایبت بو امومانان کل دروین مساس کردنی کنسر مساس کردنی برنامه با اگدار کردنوی خلق با هولدان بو شکانی او به دنگیه که استا بتایبد لمیدیا کان نسبت به کردستانی با کور اکریه حول بدری هر کس لجگی خو امکان یارمتی بتوانه بیکا هیچ شتکی تر منه ارزش بله سپاس ده کین سپاس کاگ منصور عزت پنا موسیسین و هنرمند کلیر لگل من ده بجدار به هروا سپاس کاگ جسمی سازیش ده کین کل رگی تلفن ول سلیمانی لگل من ده بجدار بو دوباره بخیر بن یوادارین لکارو باری ده هاتوی هنری تان ده سرکوتو بن بله بیندانی برای زور زور سپاسی یواش ده کین تا به گشنوا لسوین لم کاته ده لبرنامه کی دیگه روژه و باکور شو روژگاری کی خوشتانه به بختور بن